دەنگی بەردەڕەش، دەنگێک لە ناو خەڵکەوە بۆ خەڵک. دەنگی ڕاستەقینەی ڕووداوەکان دەبین. هۆشیاری تەندروستی بەڵاو دەکەینەوە. لە دەنگی بەردەڕەشەوە دۆستی وەرزش و وەرزشوانان دەبین، من سامان حەسەن سەرجەم هەواڵە نێوخۆیەکانی کوردستان و جیهان بە ئێوەی ڕادەگەیەنین. گرنگی بە هەموو بابەتە کۆمەڵایەتییەکان دەدەین. لە دەنگی بەردەڕەشەوە هەر جارە و گوندێکتان پێ دەناسێنین. لە دەنگی بەردەڕەش بۆچوونی هاوڵاتیان لەسەر تەواوی ڕۆژەڤەکان وەردەگرین. بە دەنگ و بە ڕەنگ جوانییەکانی ئەم دەڤەرەتان پیشان دەدەین. لە دەنگی بەردەڕەشەوە تیشک دەخەینە سەر پرسی ئافرەتان. لە دەنگی بەردەڕەشەوە تیشک دەخەینە سەر خەبات و ژیانی پێشمەرگە. ئاوازێک لە هونەری دەڤەرەکەمان دەبین. دەنگێک لە پێناو بەرژەوەندیی گشتی.